كسرابي كادي وراي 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 جارك وراي لمن براي هذي دلي أسعد عندم بندات جاني. يا زميت يا بسرويم خاكين بسار بلا نقوم بكسوب يا رهاب بميوم يخانقون. خۆشەویستان زوو مەهێنە سەر من کاک هاوکار، زوو بخە سەر ئەم کچە جوانە، سەیری ناو چاوی کە، سەیری ڕەنگی چاوی کە، یەک قەترە سپیاوی پێوە نییە، گوپەکانی ئەڵێی سێوە، بۆستە یەک دەقە بۆی کە هین نەبیت. ماشەڵڵا خوا لە باوک و دایکت نەسێنێ. ئەم کچە کچی دکتۆر محەمەد زازا. یێس ئەوەی کە لە لیجنە دانیشتووە. باوکت زۆر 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 تەجروبەی هەیە لە بواری مۆسیقا، ئاکادمی تەواو کردووە، دکتۆرەیە لە بواری مۆسیقا، لێرە دانیشتووە و حەتا لە زانکۆ دەرس ئەیاتەوە و تۆ وەکو کچێکی مۆسیقا، کچێکی کە باوکی زۆر زۆر لە بواری مۆسیقا زانێ، تۆش ئاوهایت وەکو باوکت؟ ها؟ تۆش وەکو باوکم مۆسیقایت؟ نا. نا؟ نا. تۆ چی؟ ئەمن دانس. دانس. لۆکە خان گۆرانیەکی دەرکرد کردی بە کلیپ ترس هەر تەقیەوە هەر ئێمەت شت بە چاوداگرتن و شەخسیات و ئەسمەهانی و هەموو شتێک چی بۆ کلیپ؟ چی بوو نازانم ئەوە تۆ باست کە ئەڵێی تەقایەوە وابزانم وابوو. نا خۆشەویستان من و لۆکە دەمێکە یەکتری ناسین هاوڕێی یەکترین زۆر یەکتریمان خۆشەوێ زۆر ئیحتراممان بۆ ئیشی یەکتری هەیە و لۆکە زۆر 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 خۆی هیلاکەوە کە ئەم بەیانیە لەگەڵ من هەر زۆر زوو هەڵساوە هەموو ڕۆژێک زۆر ئەبێت ئیش بکەین خۆی زۆر هیلاک کردووە کە توانیتی ئەلبومێکی جوان دەرکا بە ناوی SMS ئەم زووانە لە بازاڕە ئاگاتان لێی بێ سەیری کۆڕەک تیڤی کەم بۆ کلیپە جوانەکانی لۆکە حەزەکەم باسی دوو کلیپەکەی تر بکەی. دوو کلیپەکەی تر لە کوردستان کردومە لەگەڵ هەردوو مخرجی خۆشەویست کاک سامی کاکە و کاک محەممەد جەمیل کە بەڕاستی ئیشێکی زۆر جوانیان کرد زۆر شتێکی خۆش دەرچوو ینی هیوادارم کاتێکە بڵاو بێتەوە بە دڵی هەمویان بێ و ئیشەڵا بم زوانەش سیدیەکەم بڵاوە بێتەوە و هیوادارم بە دڵتان بێت. کۆڕێک ستار. بەڵێ ناوم ڕابەر حاجی. ڕێبەر حاجی. فەرموو کاک ڕابەر چیت ئامادە کردووە؟ گۆرانیەکی سابیر کوردستانی. یەڵا فەرموو با گوێمان لێ بێ. بەڵێنم دابوو بە تۆ بێین بچین بۆ سەیرانێ نەهاتن لێم ببورە لەبەر بەفر و بارانێ هەی یارێ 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 پەلەم لێ مەکە جارێ ئەم زستانەم زۆر ساردە لەبەر بەفر و بارانێ. گۆرانیەکی دی بێژەکە. یەک گۆرانی تا ئامادە کردبوو نەخێر. دەی مەترسە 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 دەی. پێ بکەنە کۆکەرەوە. پێ بکەنە ڕووت خۆش بێ مەترسە دەست لە گیرفانت دەرکە وەکو گەنجێکی ئەکتیڤ وەستە دەی هیچ مەترسە. دەی یاڵا گۆرانیکی تر. جوانی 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 عەشقی شاخ و کارمە مەزی بۆکانی جوتەی سپاس سپاس دکتۆر ئەبێ ڕاهێنان زیاتر کەی باشە گیان زۆر سپاس تەمەنت کەمە وانە چەند ساڵتە ئۆکی شانست زۆر سپاس فەرموو ناوت؟ ناوم ئەکبەر. کاک ئەکبەر لە کوێوە هاتووی؟ لە بارزان. فەرموو فەرموو گۆرانیەکمان بۆ بڵێ. جزیرە جزیرە وۆی سەعات و زنجیرە وۆی جزیرە جزیرە وۆی سەعات و زنجیرە وۆی دەلالا من وەزیرە وۆی سەعات و زنجیرە وۆی دەلالا من وەزیرە وۆی میر حەسەنێ باتینی میر حەسەنێ باتینی دەلالا من وەزیرە دەکا بگۆرە گۆرانیکی دی بێژە. چەند ساڵە مام ژ هیڤیا تە تو چووی تە نەگوت خاتراتم چەند ساڵە مام ژ هیڤیا تە تو چووی تە نەگوت خاتراتم. نا زۆر سپاس. هەوڵ زیاتر بدە باشە. دەست خۆش. دەست خۆش. عاجز نەبووی؟ تاکید؟ دە باشە گیان عاجز ئەبێ سپاس. وانیە؟ دەرچووی بۆ وتیان چی؟ گوتی دەرنەچووی. ئاخر ئەزانم بەس وتیان چی؟ گوتی دواتر هەوڵ بدە. ئۆکەی یانی چۆن بڵێی بڕۆ زۆرتر پرۆڤە بکە و بۆی کە باشتر بیت و. پرۆڤە زۆرتر پرۆڤە بکە. ئەی چی واکەی؟ بەلێ. زۆر باشە من زۆر سپاست دەکەم لە کوێوە هاتووی؟ لە بارزان. لە بارزانەوە هاتووی؟ بەلێ. باشە من ڕێز و سڵاوم هەیە و هیچ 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 خەمیش نەخۆی. نا لە ئیحتیاتیە. ئیحتیادیە وانیە؟ ئیحتیادیە تەواوە. ئەتوانی ساڵێکی تر یان ماوەیەکی تر لە تەلەفزیۆنێکی تر لە شوێنێکی تر. وایە تەواو ئیحتیادیە. عەمرت چەند ساڵە؟ عەمرم 19 ساڵە. 19 ساڵ مناڵی دوێنێی. وایە. مناڵی دوێنێ. ئۆکەی های فایڤ. یەس بای بای. فەرموو. ناوم عامر سیامەندە. کاک عامر سیامەند لە کوێوە؟ لە مێرگەسوور. ئۆکەی ماشاءاللە ئەمساڵ لە مێرگەسوورەوە زۆر هاتووە ئافەرم. فەرموو. گەلۆ نەبەن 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 هیم خودی یارا من نەبەن گەلۆ نەبەن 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 هیم خودی یارا من نەبەن زانن ئەو ژیانا زۆر من سپاس. تەبەقە بگۆڕێ. ئا تەبەقەکە بگۆڕێ. نا گوێ بگرە گوێ لە بە مۆسیقا بگرە. ڤیۆلۆنەکە بزانەوە چی لێ. کامان. گەلۆ نەبەن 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 هیم خودی یارا من نەبەن. زۆر سپاس. نا. دکتۆر؟ نا هەر هەر یانی باش دەبێژێ بەس ئەو دەنگ موساعدە ناکەی ڕاهێنان پێویست. دەنگت باشە گوێشت باشە تەبەقەت گۆڕە گۆڕی کاک محمد زۆر باش بوویت بەڵام بەڕای من بتوانە زیاتر پرۆڤە بکە مەشترسە کە هاتی ئێستا زۆر باش هاتوویت گەنجانە هاتوویت وەستانت زۆر باش بوو هەموو ئەوانەت باش بوو بەس تۆزێ ئەلەرزێ دەنگت باشە هەوڵدە باشتری کە باشە گۆرانی گۆرانی تەکنیکی لەبەرکە لەوسەری باشە تەمرین بکە با سپاس دەنگت سپاس. باش. خۆشەویستان ئەمە داواکاریەکە لە بەرنامەی کۆرەکستان بۆ هەمووی کوردستان بۆ خەڵکانێک کە جادە و بان دروست دەکەن بۆ خەڵکانێک کە پاس و شتە هێنن ئەمێ بڵێم پێویستە زۆرتر حساب بکەن لەگەڵ خەڵکی کەمپەندام یان یەکێک نەتوانی بڕۆ ئەبێ لە عەرەبانە بێت هەرچۆنێک بێت ئەبێ لەو بوارەوە. حساب لە هەموو شتێکی بکرێت. داواکاری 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 وانیە؟ بەڵێ. داواکاری هەزار جار داواکاری و ئێستا ئێمە پێکەوە ئەڕۆین بۆ ژوورەوە لەبەرئەوەی کە ئەو وا دروست کراوە کە نەتوانێت بچێتە سەری من ئەیبەم. چۆنن؟ باشی دەشنێ. ئەوە ئێمە هاتوین بۆ ئێرە. زۆر سوپاس. بەشدارێکی یەکترمان هەیە. بەڵێ. بەڵام ئێمە بۆیە هاتوین بۆ ئێرە لەبەرئەوەی کە ئێمە داواکاریەکمان هەیە. فەرموو. ئەبێت زۆرتر حساب بکرێ لە خەڵکی کەمپەندام ئەوەی کە نەتوانێ بڕوا ئەوەی کە بە عارەبانەوەیە ئێوە نیتانە. ڕاستە بەس ئێمە پێشەوە ئاگادار نەکراوین کە کەسان ئێمە زۆر ڕێز لە کەم ئەندامان نا نا ئەگرین. من ئەوە سوپاتێکم کرد لە دەربارەیەوە هەروا هاتوین لەبەرو کە ئەمانەوێت بڵێین لەم بەرنامەیەوە خەڵک تێبگات و حسابی بۆ بکەن. نا بە تەئکید ئێمە چکم بە شێوازی مایکەکە دەتوانرێت ستاندە بچوکرێتەوە. زۆر باشە. ناوم سامان عەبدوڵا لە دانیشتووی شارۆچکەی باسترمە مانعیەی هەریر. من هاتووم بۆ بەرنامەی کۆڕەک ستار بۆ ئەوەی بە هیوای خۆم بگەم و و دەشتوانم بڵێم ئەو بەرنامەیە ساڕێژی برینی منە چونکە من برینداری هونەرم و هەر لە پێناوی هونەر دەبی هەتاکو ماوم کاری هونەری بکەم. زۆر باشە بەخێر بێی ئێمەش بەخێرهاتنت دەکەین بە ناوی لیژنە و ستافی بەرنامەی کۆڕەک ستار و تیڤی کۆڕەک تەلەفزیۆنی کۆڕەک بۆ هەموو کەسانێکی وەکو کەم ئەندام کراوەیە بۆ هەموو هاوکار و کارێکی کە هونەریان خۆش بوێت تەلەفزیۆنەکە لە خزمەتی هونەری کوردیدایە و ئێمەش بەخێرهاتنت دەکەین دووبارە. ببورە مەبەستت چی بوو کە برینداری هونەری؟ بەڵێ من لەم دنیایە کە یەعنی تاکە هیوایەتم هونەرە بەڵێ هونەرم زۆر خۆش دەوێتن بۆیە دەڵێم من برینداری هونەرم بۆیە ئەشڵێم ئەو بەرنامەیە ساڕێژی برینی منە. دەی فەرموو بزانین. زۆر زۆر هیوایەتم هونەرە. دەی فەرموو بزانین چی بۆ ئامادە کردوون. وەرە پێشەوە بەس. بەڵێ. ساقی ئەمشەو بادە پێم تیمارکە ئەو دەرد و برینە وەرە گۆزات بم بشینە ساقی دڵم پڕ لە خوینە وەرە گۆزات بم بشینە ساقی دڵم پڕ لە خوینە چۆن مەست نابم ساقی تخوا تێکابووم تا هۆشم بڕوا تێکابووم شەرابی ژاهیرە باجە بسووتێ دڵ و هەناو بێنابووم کەم شەراب باشە سپاس. سپاس گۆرانیشکەمان توانی بۆ بڵێی؟ بەڵێ گۆرانی گۆران ساڵح. فەرموو. بەڵێ مامۆستا ئەتوانم ئەوەش بڵێم کە یانی من زۆرم خۆم ئامادە کردوە بۆوە بەڵام یانی بەختێکی ئەوانە ڕەشم هەیە هەفتەیەک یانی پەسی و کۆخەم گرت و گەرم نەخۆشی هەرگیان زۆر زۆر ئەوە بووم فەرموو دەمێ مشکلە دیت نیە لە داخان نەمەزانی چ بکەم فەرموو کە فەرموو پڕۆڤەم لە کردوە کوێ هاتووی خۆت لە کوێ هاتووی؟ لە باسترما هاتووم باسترما بەڵێ بەڵێ لە فەرموو دانیشتووی ناحیەی باسترما فەرموو دەشتی هەریر فەرموو بەڵێ. دەی فەرموو. ڕۆژگارێ کە لێ دوورم دووری تۆش مەرگ و ژانە وێڵی دوای دیداری تۆم لەم سەحرای دابڕانە ڕۆژگارێ کە لێ دوورم دووری تۆش ئۆکەی گۆرا ئۆکەی گۆرانێکی تر بەس وەک دەنگی خۆت بیڵێ تۆ کە تۆ گۆرانی بەڵێ. شکاڵێ تۆ تەقلید مەکە بەو کەسە وەکو تۆ تۆنی دەنگی خۆت وەکو یەکەم جار کە گۆرانی دەوت گۆرانیشکەمان بۆ بڵێ. بەڵێ گۆرانیەکی تکە گۆرانی ئەیوب عەلی. فەرموو. ئەمڕۆ دوا ڕۆژە دوا دیدارمانە دوا ڕۆژی عیشق و دڵداریمانە چی بە تۆ بڵێم بۆ ماڵئاوایی ئەوا من ئەڕۆم بەرەو. زۆر سپاس زۆر سپاس لای من دەنگێکی زۆر جوانت هەیە یعنی دەنگێکی زۆر بە قوت حتا قسەی شەکەی لە من ئەرەیە لە سەدا سەد نا زۆر باش زۆر باشە زۆر باش تەرکیز بخەیتە سەر تەبەقە. یان تشتێک ئاگادار پاشان تۆ خەفی خۆ فێر بکی کچ تەبەقەی دەرنەچی جار جار. ئا جار جار ئەوە نەخۆشە ئەڵێ. وەکی دەنگەکەتە پڕ خۆشە بەڕاستی. ئێمە بە ڕێی لیژنە هەرسێکمان قبوڵ بووی پیرۆزە بۆ قۆناغی دووەم سەرکەوتوو بی و بەس زیاتر ڕاهێنان بکە باش نییە؟ بەڵێ مامۆستا ئەتوانم تەرکیز لەسەر ئەوەش بکەم من مامۆستام نیە گەر مامۆستام هەبا یانی زۆرتر هەوڵم ئەدا ئێمە بەڵام هەوڵەدەینەوە عیلاجانە دەبستان بکەین هیوادارم زۆر یانی سوپاس بۆ سوپاس زۆر بەرنامەکە سوپاس زۆر سوپاس زۆر سوپاس تەمرینی زۆر کە بۆ نەخۆشینەکەی چی چیتی گارم بخوارد بەڵێ چای ناو دووبارە سامان عەبدوڵا. سامان عەبدوڵا. سامان عەبدوڵا. ڕێبوار محەمەد. لە کوێ؟ هەولێری خەباتم. فەرموو. ئۆی فەلەک ji بۆی چی تەسشتم ji hevala ئۆی فەلەک ji بۆی چی تەسشتم ji hevala عەمری من چاردە بووس خویا دکێ مینا کالام نێژ دەردا لە خەما و دلێ ما دەمرە ئای فەلەک ئۆی فەلەک ئۆی فەلەک. کاک گۆرانیکی بەستەوە حەرەکەت گۆرانیکی بێژ. ئیدی ji بۆی تە ناگریم تە ناینم ez bîra xwe ئیدی ji بۆی تە ناگریم تە ناینم ez bîra xwe دەستێ خۆش دەستیم بەردەم هەر کەس سەرە رییا خۆ دەستێ خۆش دەستیم بەردەم هەر کەس سەرە رییا خۆ یارێ ما تۆ نزانی گەلەک زۆر سپاس. دلم تێشان جانێ ما تۆ. با من باشی بەسەر پێویستت نەرمتر بێژی وایە. باش. خۆشتر بێژی ئیجا نازم ڕایە جەماعەت چۆنە؟ ڕای منیش دەنگت باشە بەڵام دەنگێک نییە بێژن ئەو شتێکی تایبەتە وەتان لەسەری کارکە و دەنگێکی یانی چی سازەکەم ئۆکەی یان نا نا؟ مەحدودە. دکتۆر؟ ئێمە بەلێ فرسەت دەدمێ. فرسەت دەدەیتێ جا بنە. باش ئەمێنێتەوە سەر من یا بڵێم ئا یان نا یەک گۆرانی بۆ من بڵێ بە نەرمی بە باشی تاوەکو گەر بڵێم ئا یان نا دەست لە گیرفانت دەرکە و باش و بەبێ ترس. پەشیمانم یاری من تو ناس کری پەشیمانم بووی ڤینا من کری پەشیمانم بووی ڤینا من کری پەشیمانم یاری من تو ناس کری پەشیمانم یاری تو ناس کری پەشیمانم بووی ڤینا من کری ئۆکەی ئەم ئۆکەی چی بڵێین؟ ئەوە ڕای خۆتانە چیتان بڵێن ئەم ئا یان نا بە ڕەئی تۆ؟ وەڵای ئەو جاوا لە دەستیم بوو. دەی بە ڕەئی تۆ بزانم چی ئەڵێی خۆت وەڵا ئەڵێی. حەزت لە ئایە ها؟ حەزم لە ئایە بەس ما. باشە من ئەو شانسەت پێ دەم بۆ قۆناغی دووەم سەرکەوی بە شەرتی خۆت ئامادەکەی بە باشی باشە باشە هەوڵ زۆر. دەی ڕاهێنانێکی زۆر باشتر بکەی باش. باشتریش بی ناوت چی بوو؟ ڕێبوار محەمەد. ڕێبوار محەمەد پیرۆزە. سوپاستان دەکەم. ئەمە شانسی هەیە لەبەرئەوەی کە دەرنەچووی بەڵام مامۆستا هەڵکەوت لە خۆتی پرسی ئایا خۆت حەزەکەی دەرچی یان نا تۆ وتت بەڵێ وتی دە باشە من شانسێک تێمێ ئەویش بە مەرجێک ئەبێت زۆر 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 پرۆڤە بکەیت لە قۆناغی دووەم. بەڵێ وای گوت. واکەیت؟ بەڵێ. واکەیت؟ بەلێ بەلێ وا دەکەم. ئۆکەی. سوپاستان دەکەم. دڵت خۆشە؟ گەلەک. زۆر زۆریش؟ زۆر زۆریش خۆشە دلم. ئۆکەی من پیرۆزبایت لێکەم گەنجیت لێتیەت دەنگیشت زۆر بەتوانا بوو سۆ ئێستا کە چویتە ماڵەوە چیەکەی؟ یەکەمین جار چمە ئیستودیۆ لە هەولێر پرۆڤە لەسەر گۆرانیەکی دەکەم ئەوجا گەرچمە ماڵەوە. ئۆکەی ماڵتان لە کوێیە؟ خەبات. ئۆکەی زۆر باشە من ڕێز و سڵاوم بۆت هەیە ئۆکەی بای بای. خەڵکی کوێی؟ بەڵێ من ناوم خەسرۆ نەبی مەلا شێخ دانیشتووی شارۆچکەی خەلیفانم سنووری دەڤەری سۆران. فەرموو. بەڵێ سەرەتا بە گۆرانیەکی هونەرمەند زەکەریا عەبدوڵا دەست پێ دەکەم. فەرموو. تا کەی بناڵم بۆ تۆ گیانە تا کەی بسووتێم ئەی بریارت وا نەبوو فەرمووت من ڕۆژێ هەر دێم زستان وا ڕۆیی بەهاریش هات تۆ هەر نەهاتی ژەهری تاڵی چاوەڕوانی دامێ تۆ لە جیاتی ئەی تۆ خۆ نازانی دەرد و ئێش و ژانی تا چەند بە ئازارە برک و ئێش و ژانی ژانا بۆ ناتی ئازیز بۆ ناتی نەتپرسی هەواڵێم ئێش و مەرگە ساتی ئۆکەی ژانا. گۆرانیەکەمان بۆ بگۆڕە. بەڵێ گۆرانیەکی هونەرمەند شەریف کەڵێران ئەویش بە شێوەزاری. تۆ چۆی ناتی ئەز حەنیەم ژ دەردێ دل ئەز خەدیەم مرنا میرات چارە نایێ ئەز چ بکەم ماڵم میرات تو چۆی ناتی ئەز حەنیەم ژ دەردێ دل ئەز خەدیەم مرنا میرات چارە نایێ ئەز چ بکەم ماڵم میرات لێ جانێ لێ جانێ زۆر سپاس. بێتە سەبرا. زۆر سپاس. سپاس کاکە سپاس. خۆ دەنگێتە خۆشە بەڕاستی بەس مشکلەک باتە هەیە تەبقە درد درد مقام درد ناگینیتەوە خارجەویت لە ئێبرز یعنی سبب ئەوە ئەرێ وەڵا ڕێهێنان هەوڵدە ڕاهێنان زیاتر کە باشە بەس باشی بەس دەنگت خۆشە دەنگت زۆر باشە یعنی قابلی ئەوەی بیتە گۆرانی بێش بەڵام شەش حەوت مانگی خۆت باشتر ڕابێنە یعنی لەوە زیاتر پەرە بدە گوێ زیاتر بگرە لە خولی موزیک ڕاهێنان لەسەر دەنگت بکە شەش مانگێکە شانسێکی ترت دەبێتەوە بۆ بەشدار باشە زۆر سپاس سپاس. کە چویت وتیان چی؟ وەڵا وتی ئەبێ ڕاهێنان بکەیت بۆ جاری داهاتوو. نابێت. بەڵێ. بەس لەگەڵ بەلای من زۆر ئاساییە من ئافەرین ئافەرین. گرتووە بۆیە ئەو ڕێسکەیم گرتووە کە بەردەوامم لە کاری هونەری بەڕاستی بەردەوامیش ئەبم ئیشەڵا. ئیشەڵا لە کوێوە هاتووی ئێستا؟ لە خەلیفان. خەلیفانەوە ئۆکەی باشە من هیوای سەرکەوتنت بۆ خوازم زۆرم پێ جوانە کە وای بە پۆزەتیفیانە گرتووتە سۆ ڕێز و سڵاو ئەتوێ بۆ کێ بنێری؟ سڵا چۆن سڵاو ڕێز سڵاو و ڕێزم بۆ گشت دانیشتوانی شارۆچکەکەم شارۆچکەی خەلیفان و برای بەڕێزم مامۆستا فەرمان ڕەواندوزی و هەموو برا هاوڕێیانم لە شاری سەر. منیش زۆر ڕێز و سڵاوم بەیان هەیە سەرکەوتوو بی دووبارە ئۆکەی بای بای. شێروان محمد عەمەر. دەست مەخە گیرفانت کوڕی باش دەست دەست دەرکە دەی وەرە پێشەوە دەی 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 کەس هیچت لێ ناکا مەترسە ئۆکەی کێ ناوت؟ شێروان محمد. کاک شیران محمد لە کوێوە؟ دانیشتووی خەلیفان. خانی خان پرسیارت هەیە لێ ستت کردووە کاکە گیان پێڵاوی سەوز ئەمە چی پێڵن؟ پشتێن قایشی پشتێنی سەوز کراسی سەوز ئا یەڵا بزانین چیت ئامادە کردووە. دەست مەخەرەوە گیرفانت نابێ نابێ. مشکلە نییە خێر ئەگەر دەی. شاید بە ڕات بێت. خۆشەویستم خۆت پێم بڵێ گەردەت بلێ لە بیرت کەم لە کۆریاش قادەبێم بۆ یەکجاریش ناوت نەبم تەرەرەرەم پێم بڵێ دە پێم بڵێ گەر جێدەلی دوول و جانم بەڵە دەمی خۆ جێم لێ بم بۆ لە خەڵکی من یەک دەقە بیزانم یەک دەقە وەی. حەمە تەبەقی بۆ بگۆڕە. گوێ لە مۆسیقاکە. خۆشەویستم خۆت پێم بڵێ گەر دەت بڵێ لە بیرت کەم لە کۆری عاشقا دەبێم بۆ یەکجاریش ناوت نابم. ئەم جارە نەدوتۆ مۆسیقاکە تێرە تێرەرەرەن. خۆشەویستم خۆت پێم بڵێ گەر دەت بڵێ لە بیرت کەم لە کۆری عاشقا دەبێم بۆ یەکجاریش ناوت نابم تارارارا پێم بڵێ دە پێم بڵێ گەر جێ دەلی دوڵ و جانم بەڵە دەمی خۆ جێم لێ بێم بۆ لە خەڵکی من بیزانم وەی. دەی گۆرانی جیکە با بچێتە سەر. نابێ. با گۆرانی جیکە بڵێ قەینە. لێ چیا زیندەم ئەز والا دخوینم ئاغا ژیندارم ژین وەکیمم دەر پێ وەک بەخسم ئەزێ ڕەبینم وەیم لێ چیا زیندەم ئەز والا دخوینم دەر پێ وەک بەخسم ئەزێ ڕەبینم وەی. گۆرانیش تورکیش بلێم باش. هەر دەمێک هەر دەمێ زاڵم فەلەک سینەما دوقون وەبانم هەر دەمێ زاڵم فەلەک سینەما یەک دوقون دەقە وەبانم. یەک دەقە یەک دەقە یەکەم جار گۆرانیەکەت وت دە پێم بڵێ ئەمجار وتت هەر دەمێ ئەوە بۆ دەنگ وایە تەبەقەی بدۆزەرەوە کە بزانین کامیان دەنگی تۆیە باشە گۆرانی گۆرانیش کە بڵێ نەرم نەرم نەختێکی نەرم. کام گۆرانیش؟ هەر شتێکی کە. تورکی نەبی؟ هەر شتێ بە دڵی خۆت. ئەی شاری شارانم هەولێر ئەی جوانی جوانانم هەولێر کچە شێخانی سەوماش جێگای کولارانم هەولێر دڵم هەولێر جانم هەولێر قیبلەی کوردستانم هەولێر دڵم هەولێر جانم هەولێر قیبلەی کوردستانم هەولێر. ئەوە زۆر مهمە. ئەی شاری شارانم هەولێر ئەی جوانی زۆر سپاس زۆر جوانانم سپاس هەولێر. براکەم زۆر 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 باشە سپاس. ئافەرم جەریء بووی یانی هەوڵت دا شت بکەیت نیشانی دەی بۆ ئێمە مۆسیقاکەت بەدەم وت زۆر باش بوو بەڵام ڕەئی من وایە ڕاهێنان زیاتر ئەوێ دکتۆر نازم ڕەئی بەڵێ بەڕێزتان بەڵێ دەنگی خۆ نەرمتر کە پێویستە آه. نەرم بە نەرم بۆ نا نە بەسە شەڕڤانی. بەسە باشە دڵە ناشکێنین دەی ئەڵێ گۆرانیش کەش بڵێ خۆش. ڕۆژگارێ کالێ دوورم دووری تۆش مەرگ و ژانم وێڵی دوای دیداری تۆم لەم سەرای دابڕانم تەنیا ئۆکەی مەکە. ئۆکەی باشە ناڵێم سابجارەتە تارارارام دەنگی خۆت وا لێ کرد ئەبێ بە یەک تۆن بە یەک ستایل بە یەک مۆجی تۆن گۆرانی بڵێ باشە ڕاهێنان بکە بۆ جارێکی ئیشاڵڵا ئۆکەی وەلی وەسعەتی دەنگی تۆ قوتی دەنگت باشە فقط ئەشێ لەسەری کار بکەیت لەسەری ئیش بکەیت بەڵام دەنگێکی باشت هەیە. عاجز نەبووی لە من؟ ناوەڵا سپاس. خواحافیز. کاتت باش. من ناوم جەعفەر محمد ئەحمەد خەڵکی خەلیفان دانیشتووی سۆرانم. تۆ هیچ جارێ بەشداری لەم بەرنامە بەڵێ نەکردووە؟ کردمە. ئەتناسمەوە. بەڵێ سەر. دەی فەرموو. مەوالەکم حازر کردم. دەی فەرموو. ئەز نامێ تە دخینم ژبەڕاڕۆکات بارینم ئەز نامێ تە دخوینم. برای بەڕێز ئەتوانی گۆرانیکیشمان بۆ بخوێنیت؟ حیجاز بەڵێ حیجازی گۆرانکی حیجاز تا پێش ئا هەر چێ بێ گۆرانی. ئەبرۆ دەنگێ تێلیلیا گەل قیریا یارا من وەکی تیرێت ئاگری هاتن نیڤا دلێ من ئەبرۆ دەنگێ تێلیلیا گەل قیریا یارا من وەکی تیرێت ئاگری هاتن نیڤا دلێ من من هێزر کرد تازیە نەبیکە و خەملاندیە من باش کاک سپاس هێزر کرد کاک گۆرانیکی دی ستایلێکی دی بگۆرە ستایلێکی دی بگۆرە بگۆرم گۆرانکی نەورۆزیشتان پیرۆز بیت بەسەر نەورۆز پێشکەش وەکەم دەکا ئێ ئازێ نەورۆز هات و گول و ڕیحان جەژنامەیە 21 نەورۆز هات و گول و ڕیحان جەژنامەیە 21 ئەب نەورۆزا بیکا جوان ئاگری هلکن سەرێ ڕێکێ یادگاریش باب و پیران وەشکاندن قەیدا زنجیران دەرکردن ڕۆژ باشە حەلاتان زۆر باشە بزانین ڕەئی لیژنە هانی زۆر سپاس نا. دکتۆر وەڵاهی چ بێژم مترددم. وەڵاهی باش بووی؟ وەڵای خۆم باش ئامادە کردووە. باشە یەک گۆرانیکە بڵێ بزانین ئاخر شانس دەدەین باشە؟ تەبەقەی خوارێ دەنگ باشە بەرز دبی وشک دبە دەنگ. یانی گۆرانیکی حسبی دەنگێ خۆی هەلبژێرە دەنگێ خۆت دناسی لە خوارێ باشە لە سەرێ وشک وشک. ئۆکەی بزانین گۆرانیشکە. سەرێ من سپی بی ژبەر ئەڤینێ دوو چافتاری بن ژبەر وێژینێ سەرێ من سپی بی ژبەر ئەڤینێ دوو چافتاری سپاس بن سپاس کاک ئێمە بێم ئەو فرسە ددمتە جا بوون یەک بە یەک دەکا مامۆستا بێت. لە 10 سانیە یەک گۆرانی سەریعم بۆ بڵێ گۆرانکی زۆر سەریع ڕتمیک بزانم ئاخر شانس پێ دەدەم بۆ یعنی وەکو ئەتوانم گۆرانی فۆلکلۆری برێم هەر شتێک بێ بەس سەریع بێ سەریع یعنی خاونە تەرەرەرە ئەمە نا ئەو خاوەی ئێستا وتت زۆر سەریع بێ بزانم ڕتمیک ڕتمی چۆنە دەی تاخیرمان مەکە. من دلکی زەک ناسک 14 ساڵی حەوشا ماڵا بابێ خوە دماڵی من دلکی زەک ناسک 14 ساڵی حەوشا ماڵا بابێ خوە دماڵی ئەزێ چی بکەم حەوشا خێر و خالی وەزێ چی بکەم حەوشا خێر و خالی ئەمان ئەمان ڕندێ ئەمان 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 زەریێ ئەمان ئەمان. دەبەرەکەی مەمنونیم. چۆن؟ نازم گوتا پیرۆزم. نەمانوت هێشتا. نا تێنەگەیشتم. نەمانوت. تکرارێکەمەوە هانی؟ نا زۆر وەڵای سپاس جا برای دڵتان بەڕێز. تەقاندم عاقێ لەبەر ئەو دوو سێدەی ڕاست بڵێن دەرچی بۆ مانە زۆر زۆرتان ئەوە کردم یعنی دوو سێدە کردم بکەین نەکەین کەیف دڵت نەتان. ترسا؟ والله وایە. نا وەڵا ترسم نییە لە خۆی بە زیاد بیتن احتیاطیە لە کوێ هاتووی؟ وەڵای خەلیفان بەس دانیشی سۆرانم ئارێ وەڵا. باش من ئەو ئادەم بە قبوڵ بێت باشە شانسێکت پێ دەین کە بتوانیت ڕاهێنانێکی زیاتر بکەیت لە مەرحەلەی دوو باشە وا نەبی وەڵای زۆر ڕێز و احترامشم بۆ کاک میرەی هەیە ئەوش زۆری ئاراستی بۆم پێشێکی با پێ بڵێم بەس چی و عازم پێم خۆش بوو ئامادەم کردەوە سیدی ئینشەڵڵا بۆ جاری داد باشە زۆر باشە دەی ئێڵای مە بزانین لەبەرەوەی کە هەوڵت دا ئەم شانسەت پێ دەین بەڵام ئەبێ زۆر باشتر خۆت ئامادە کەی. زۆر بە ئیحساسەوە لە دڵەوە گۆرانی بڵێ. ناوت چی بوو دووبارە؟ جەعفەر محەمەد عەمەد. جەعفەر محەمەد عەمەد. حەمەد. بەڵێ. دە باشە دەی من کە گۆرانی ئەڵێی وازانم زەختت لێ کراوە کە گۆرانی ئەڵێیت یانێ هیچ ئیحساسێک نابێ. گۆرانیش کە بڵێرەوە گۆرانیش کە بڵێرەوە دڵی هانیش ڕازی کە بزانم چ گۆرانێکی پێ خۆشە با پێ بڵێم سۆرانی بۆ چ کامەی پێ خۆشە من بڵێم. نازانم شتێک بڵێ کە گۆرانێکی لەسەر دەی بڵێ هەر شتێک خێرا ئاوازێکی تورکی دەڵێم. یانە من هیچ ئیحساسێک ناو دەنگ تۆ نابینم مشکڵەم ئەوەیە. هاتە دیلانی دەلالا دلی بکێرە سوفیستانی گل گلی هاتە دیلانی دەلالا دلی بکێرە سوفیستانی گل گلی ئەزم ئەڤیندارێ چاڤێن تە وارۆنکێ تە هاتم دیلانێ بسەر خاترا تە بەر بەژنا تە ئەزم ئەڤیندارێ چاڤێن تە وارۆنکێ تە هاتم دیلانێ بسەر خاترا تە بەژ بەژنا تە ئەوە بۆ خاتری ئەو وتت بۆ خاتری ئەو وتت وەڵای بۆ خاتری ئەو وتم بەس ئەو زیاتر یعنی ئەی هانی ئێوە خستانە سەر مڵی ئەو گوتان دەبی لە بە خاتری ئەو برای بە خۆتان وەرگرت. باشە پیرۆز بێت خافی. وەرە وەرە دەرچوویت پیرۆزە. سەلامەت بی خۆش بی سەلامەت بی. ئێمە لەیا سێرمانە کرد وانیە؟ زۆر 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 باش گۆرانی زۆر جوانی زۆر باش بوو ئافەرین پیرۆزە. خۆش بی سەلامەت بی. ئێستا چی ئەکەی ئەچیتەوە ماڵەوە پرۆڤە ئەکەی؟ بەخوا دڵم خۆش تەبعەن دەی پرۆژە یەس بکەم با بۆ پێکەوە جارێکی باز بین تر. یێی یێی یەس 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 ئۆکەی ئەچیتە ماڵەوە چی ئەکەی ئێستا؟ وەڵای زۆر دڵخۆشم ئەو پیرۆزبایش لەنگۆش دەکەم چونکە یا ڕاستی زۆرش یانی متابەعەی تەلەفزیۆنی کۆڕەکەم شتی زۆر جوانت کردە پیرۆزبایش لەتو دەکەم لەگەڵ زۆر پێ سوپاس نوێدە. زۆر سوپاس باشە من هیوای سەرکەوتنم بۆ خواست پرۆڤە بکەی لە ماڵەوە بۆی کە باشتر بێیت پێشەوە. پێشکەش جەماوەری خۆت بکەرەوە جەماوەری خۆت عەفوەن پێم خۆشە کلێپێکی جوانتر بکەی ئاراوەتر بێتن لەوەی ئێستا ئەنجامت داوە. ئۆ زۆر سوپاس دەست خۆش. زۆر سوپاس زۆر سوپاس بای بای. ئەم کاتتان باش. کاتت باش بەخێربێی لە کوێوە ناوت؟ مەلا عومەر ناوم محەمەد ئیبراهیم محەمەد ئەمین. محەمەد ئیبراهیم محەمەد ئەمین بەڵێ. فەرموو. ئێوارە هات ڕۆژ ئاوا بوو خۆشەویستم بۆ نەهاتی ئێوارە هات ڕۆژ ئاوا بوو خۆشەویستم بۆ نەهاتی پێم دەوتی نەتدەزانی بۆ شەوانی من کارەساتی ئێوارە هات ئێوارە هات ڕۆژ ئاوا بوو بۆچی نەهاتی. ئێ دکتۆر. کا گۆرانیەکی دیژی؟ گۆرانش نەمزانی ڕۆژێ دادێ گیانە تۆ بەجێم دێڵی ساردی ئەم وڵاتە لە ناخی دڵ هەڵدەچێڵی ناکرێ هەڕۆژێ دڵ بگۆڕی چۆنت مەبەستە بیرت چوبێوە فەیلەی ئێمە گەلێ سەختە توخوا بگەڕێوە بەبێ زۆر تۆ. سپاس. ئۆکەی هانی. زۆر زۆر ئەبێت لەسەر دەنگت کارکەی بەڕاستی. کارکە ئۆکەی هەوڵ بدە هەوڵ لە زیاتر پەرە بە دەنگت دە باشە ڕاهێنان لەسەر دەنگت بکە ئەم جارە نەبوو شانس جارێکی ماشەڵا گەنجی و خەڵکی کوێیت لە کوێ ژیت؟ لە مەلا عومەر دادەنیشم. باش بۆ جارێکی ئیشاڵا باشە دەرنەچم؟ دەرنەچی. نا ببورە. عاجز بووی؟ زۆر. لە ئێمەش؟ بە خودای لە مێژە خۆم حازر کردیە پێش ئەوەی. ئاخر نە ئەزانی چۆنە گۆرانیت کە دەڵێم ئەگەر شەنسم زیاتر بێتن. دەی یەڵا من شەنست پێ دەم فەرموو باشە. نەڵێ غەدریان لێ کردی. دیسان عاشقان مەجلیسیان گرت بە عام ناردیان سافیان بایان کرد ساقی مەست بوو پیاڵەی فڕ ئۆکەی کرد. ئەزانی چۆن ئەها تۆ بیدایەتەکان ئەڵێیت باشە دە ئاوای لێ دێ دەنگت دە ئیحساسێکی ئەبێ جوان لە ئەبێ دەنگتایە. ئەبێت ڕاهێنان بکەی لەسەر تۆنی دەنگت ئیستقرار کە یانی هەوڵ بدەی کە ئەڵێی تارا تا تا ئاوا جوانی بیڵێی تۆنەکە بە جوانی بڵێ بمێنێتەوە بۆیە ڕاهێنانی جدیت نەکردووە. هەوڵ بدە بچێتە خولی موزیک ئەبێ بچیتە لە دوێنێ شەوەوە هەر یەعنی ئاخر دوێنێ شەو نا ئەبێ ئاخر هەتا ئەوڕۆ سبەینێ و بزەبت هەر یەعنی هەر گۆرانیم گۆتووە. ئەبێ بچیتە خولێکی موزیک باشە. لە خولی موزیکیش یەعنی سۆڵفێجی موزیک بخوێنە دەڵێن دۆ ڕێ می فا سۆل خوێندوومە لا هەموو سی دۆ شارەزامە لێی. تۆنەکان ئاوا بە شارەزای. تەسەلسول بەڵێ. بڕوات. ئەها خوێندوومە. بەڵێ شارەزام لە ئیدی تۆ. ئاخر دەی قورگت پەروەردەی ئەوێت یانی ئەوێ زیاتر فەهیم بکەی. گۆران مقام دەڵێم حەز دەکەی ئیدی. نا نا. با بیڵێ باشە. مشکیلە نیە با بیڵێ. بەڵام گۆرانیەکان باشە. بەڵێ. چەهچەهەی بولبول ئەزیزم ئاه و زاری پێوەیە هەل هەلەی عار عار لە عیشقا و دەردی کاری پێوەیە نێرگز و شەهلا دەلەنجێ عیشوە کاری پێوەیە. ئۆکەی ئۆکەی ناڵێم نەشازەکەیت یانی لە تۆنەکانی سەرەوە نەشازت هەیە ئەبێ زیاتر ڕاهێنان بکەیت باشە. بەڵام ئەڵێم ئیحساسێکی جوان لە دەنگتایە ڕەنگی دەنگیشۆ لا من خۆشە زیاتر هەوڵ بە. هەوڵ زیاتر بدە باشە بۆ جارێکی کە شانست بۆ جارێکی کە بێ باش سوپاس. ناڕەحەت نەبووی؟ نا. زۆر مایتەوە لەوێ ها زۆر گۆرانیان پێ وتی؟ بەڵێ زۆر گۆرانیان پێ وتم بەڵام. چەند گۆرانیان پێ وتی سێ سێ. دویان پێ وتم یەکەم جار وتیان دەرنەچوی بەڵام وتم شانسی خۆم یانی گۆرانیکە زیاتر وتم دوایش پاش ئەوەی مقامێکی عەدنان کەریم وت ئیدارە تۆفیق گوتیان دەرنەچوی تۆن تەواو نیە لەگەڵی. بەداخەوە عومرت چەند ساڵە؟ مالدم نۆتیەکە 18 ساڵم. 18 ساڵی بەس زۆر گەنجی هەوڵبدەی بۆ جارێکی تر وانیە؟ ئەم دەرگایە داخم وەکی گوێیان لە من نەبێت. ئۆکەی هەرچۆنێک بێت تۆ نابێت خۆت چەخڵەت کەی وانە؟ بەڵێ بەدڵنیایە. سەیری خۆت کە چەند ئازای لە کوێوە هاتووی؟ لە مەلا عومەر هاتووم. مەلا عومەر. لە مەلا عومەرەوە هاتووی بۆ ئێرە بە تاقی تەنیا هاتوویت پرۆڤەت کردووە مەکتەبەکەت ئیمڕۆ وا لێ کردووە کە نەچی بۆ مەکتەب هاتووی ئۆ ئێرە پرۆڤەت کردووە سێ لیجنە دانیشتوو هەمی پرۆفشناڵ تۆش ئاوایی بوەستە گۆرانی لە دوای گۆرانی بڵێ ئەزانی ئەوە بێ زۆر شانازی بە خۆتەوە بکەی کە ئەوە ئەتوانی بکەی بەڵێ بەدڵنیایەوە بەڵام شانازی بکە ئۆکەی بەڵێ شاناز دەکەم و تەجروبەیەشە وەنیە بەڵێ ئۆکەی باشە ئۆکەی کۆرک بای بای. ناوت؟ سەلیم یوسف لە سۆران. باش بەخێر بێی فەرموو کاک سەلیم گۆرانی فەرموو. گۆرانی چی هەڤاڵ ئیبراهیم. فەرموو. دبلا من نەکربان ئەشق و ئەڤین گەل تەیار دبلا من نەدابان چ سۆز و چ بڕیار من کول بوون ئێش و ژان من دوور بوون ڕێ و بار نەمان سەبر و هەدار هەمیش دوریا تێ یار. دەنگت پەروەردەی زیاتر ئەوێت شەرمیش ئەکەی ئەترسی نازانم بۆ گۆرانیش کەمان بۆ بڵێ. هەڤالێ بەرفین لە چیایێ سیپانێ چەک لێ دەستێ وی دا مینا بارانە وەز دوور کەتیمە. زۆر سپاس. دکتۆر. ژ مەقام دەردەچی کاک. ئەوەیە. ئەو زەحمەت. نا نا نا. ئەزانی چۆنە هەوڵ بدە تۆ شەرمێک و ترسێکت تایە دەنگت باشە هەستەکەم ئەزانم کە دەنگت باشە و خۆشت کەمە کەمە ئامادە کردوە بەس ترسێکت هەیە زیاتر پرۆڤە بکە بۆ جارێکی کە باشە سپاس. زۆر سپاس بۆ تۆیش برای بەڕێز. هەتا ڕادەک باش بووی دەرچووی؟ نا وەڵا. ئا دەرنەچوویت چۆن؟ چ لە گۆڕێ نییە ما. یانی بۆ تۆ ئەوە نەبوو؟ میم بەشداری کردنەکە بوو. ئەها ئۆکەی زۆر ڕاستە قسەکەت چی لێوەی فێر بوو لەو بەشدار بوونە؟ بەخوا شتەکی باشتر لێ فێر بوویمە. ئێستا ئەچی تۆ وانێ چیەکەی بە چ بیرێکەوە بەردەوام بی؟ سادە. یانی زۆرتر پرۆڤە ناکەیت یان؟ ئەگەر مەبەستم بی با. ئۆکەی زۆر باشەوە یانی هەی من خۆم بینی لە شوێنێکی تر دووەنی تر خۆم هیلاک بکەم. بەخوای ئەگەر مانای. بتوانم زیاتر وا پرۆڤەی لەسەر ئەکەم. دەست خۆش بێ هەر سەرکەوتوو بیت بای بای. هەلۆ. سەرچاو بەخێر بێی. بەشدار بوویت؟ بەشدار بوومە بەلێ بەس هێشتا ناوم ناتێ نەچوویمە ژوورێ. هێشتا نەچوویتە ژوورەوە ئەترسیت؟ نا وەڵا هیچ ناترسیم. هیچ ناترسی ئەمە چیە کەس لێرە ناترسێ. خۆی ترسان نیە کە بترسابم نەداتم بەس ناترسیم. دەمێکە گۆرانی ئەڵێی؟ ئێ. دەمێکە گۆرانیە بێژی؟ خۆی نا وەڵا لەمێژەوە تەقریبەن 2002 2003 گۆرانی. ئا یانی دەمێکە پێوەی خەریکی. ئارێ وەڵا. ئەی زۆر باشە لە حەفلات و شتی واش گۆرانی. زۆرم گۆتینە بەلێ. okay یانی پرۆفێکمان هەیە لێرەوە خۆشەویستان با بچیتە ژورەوە بزانین ترس چیت لێکا هەرە ناگاو لە ترس. ترس نیە ئیشەڵا. ڕۆژ باش. ڕۆژ باش. کۆڤان ئیسماعیل. گۆڤەن؟ کۆڤان ئیسماعیل. کۆڤان ئیسماعیل فەرموو کاک گۆڤان. من خەم دەریایەکا کیرم من خەم دەریایەکا کیرم ئاڤاویش ڕوندکین سیرم ئاڤاویش ڕوندکین سیرم ئاڤاویش ڕوندکین سیرم وای ڕێکا یارا من یا دیرم ڕێکا جانا من یا دیرم بەس من هەر ئەوال بیرم. عەینی گۆرانی تەبەقەک خوارتر. من خەم دەریایەکا کیرم من خەم دەریایەکا کیرم ئاڤاویش ڕوندکین سیرم ئاڤاویش ڕوندکین سیرم ئاڤاویش ڕوندکین سیرم. گۆرانیش ترمان بۆ بڵێ. نا نا گۆرانی. گۆرانیکی بحەرەکەت وە. دایێ ئەزێ بچەنگیم پێشمەرگەکی چەلەنگیم و دایێ ئەزێ بچەنگیم پێشمەرگەکی چەلەنگیم و چەکی منێ ملانەی دیلان دەنگێ توپانەی چەکی منێ ملانەی دیلان دەنگێ توپانەیم دەنگێ تەیش دوور هاتی دێ ڕزگار کەت وڵاتی دەنگێ تەیش دوور هاتی دێ ڕزگار کەت وڵاتی. زۆر سپاس لای من ئەرێ. okay لا من ئەرێ دەنگ دکتۆر ڕیتمی باشە. باش دەنگێکی خۆشە. okay پێشتە ستایلێکی دی قۆناغی دی ئیشەڵا ئیشەڵا. ناو چی بوو؟ کۆڤان ئیسماعیل. کۆڤان ئیسماعیل بەڕای لیجنە okay پیرۆزە. زۆر مەمنون سپاس. چۆن بوو؟ چۆن بوو؟ وەڵا دەرچووم. دەرچوویت؟ ئەرێ وەڵا. yes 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 okay وتیان چی؟ وەڵا گوتی باشە گوتی دەنگت خۆشە بەس تۆزەک لە قۆناغی دوێ خۆت ماندی کە بە شتی نوێتر. وایە شتی تازەتر. بەلێ. بەڵکە خۆت گەنجی هەوڵبدە وانیە گەنجی و گەنجی پیشان بەی. ئیشەڵا ئیشەڵا. okay دووبارە سەرکەوتوو بوویت جا ئێستا بڵێ خۆشەویستان yes دەرچووم. خۆشەویستان yes دەرچووم زۆر سپاس. wow زۆر سپاس. جەمال ئیسماعیل دانیشتی سۆران. فەرموو. سەبرێ کراسی کۆچەری مەلەزێم ژ بەژنێ تێم سەبر و مالێ باب گۆریێم ئاخ لێ مە حەیرانێم ئاخ ئەمان ئەمان چ خرابە زەمان هۆی هۆی. چێ هات سەرێ من ئەڤ سالە ژیان لێ بەر من یا کالە چی هات سەرێ من ئەفسالە ژیان لێ بەر من یا تالم من نە دوستە و نە هەڤالە هەوارە ئەفسالە ئەو سالە بۆچی ئەفسالە ئەو سپاس سالە. سپاس دکتۆر سپاس نا. ئەو ئیقاع ڕاست نییە ئەو شعر ئەو تەقتیع شعر چ عروض باش نابێش. هەوڵ دە ڕاهێنان لەسەر دەنگت کە باشە گیان عاجز نابی؟ نا وەڵا هیچ نییە. تاکید؟ ئافەرم خۆت چەند ئامادە ساڵتە؟ کردووە؟ موالید 92. ئۆکەی ئای باشە. خۆت ئامادە کردووە ئافەرم بۆ جارێک کە شانست دەبێ باشە هێشتا ماشەڵا گەنجی و عومرت هەیەتی بتوانی پەرە بە دەنگت دەی زۆر سوپاس. حافظ.